او پروژانی برای قایم قام پیشکشی ام بیکرو کوتیمی وزارت کاتوین با قضايا کرده چندین پروژه هم لە دروستکردنی ڕێگای نوێ هم لە چاکردنەوەی ڕێگا کۆنەکان کە پێویستی بە چاکردنەوەی ڕێگاکان هەیە هەروەها هەندێک داواکاریش بۆ پێداویستی تر کە لە چوارچێوەی سیارەکردنی ڕێگاکانە بەکارێت بە خۆشحاڵیەوە ئەو پرۆژانی کە داوایان کرد پرۆژەی زۆر گرنگ بوون